پێویستە ئەم ڕاستە بڵێم. ئێمە دوژمنایەتی هیچ کەسێکمان پێ خۆش نییە. بەڵام شعاری ئێمە نوسادق من یصادقنا ونعادی من يعادنا. هەر کەسێک دۆستایەتیمان بکا، ئامادەین دۆستایەتی بکەین، ئامادەین هاوکاری بکەین لەگەڵ هەر کەسێک کە بێوێ هاوکاریمان بکات. دۆستایەتی بکەین لەگەڵ هەر کەسێک بێوێ دۆستایەتیمان بکات. هەر کەسێکیش دوژمنایەتی من بکات، ئەوە سەری خۆی دەدا لە تاشە بەردەکاری کێوەکانی.